هەیە بە دەستی خۆی ماڵی خۆی کاول دەکا، نازانێ وەختێک ئەزانێ دەستم شکێ، من بۆ ئەمەم هێنایە ماڵی خۆمەوە. ئەمە وەختێک دەستیە سووتا، الحمدلله خوا ڕەحمی پێ کردو پیاوەکەی باش بووە. ئەگەر پیاوەکەی لەوانە بووە سەر بە دەرەوە شتی وا بووە، عیلاقەی لەگەڵ هەر چوار ڕەفیقەکانی دانا، وەختێک دەزانی ئەمی ئیهمالە کرد و تەڵاق و لێکجیابوونەوە ڕووی ئەیا و کارەسات و مناڵەکانم بە قوربان. بەس الحمدلله پیاوەکەی ئینسانێکی بە ویژدانە، لە خوا ئەترسێ، زەمیری هەیە، شەرەفی خۆی بەلاوە موهیمە و شەرەفی خەڵکی بەلاوە موهیمە، ئیستغلالی زوعف و لاوازی ئەم ئافرەتانەی نەکردووە. دەبێ ڕێزی بگرێ، ئەبێ گوێی لێ بگرێ، بەڵام لە هەمان کاتیشا هەندێ شت ئازادە چیەکە بیکە. لەبەرەوە بە تەنیا هۆکار بڕوا ناکەم هۆکارەکە، بەس ئەوە هۆکاری سەرەکیە، بەس لێکدانەوەی ئەم و تعاملکردنیان لەگەڵ یەکتریا و تەفسیری بۆ شتەکان و کاریگەری کەسانی تر و ڕاگەیاندنەوەمانە می دەوریان هەبووە. باشە، چینە لای سەناریا خان. سەرەتا دەستخۆشی بەرنامەکە و لێکەم دکتۆر گیان. من پرسیارێکم هەیە. زۆر جار قسە لەسەر ئەوە ئەکرێ کە ئافرەتیش نێرگەلە کێشێت و ئەچێتە کافتریاکان و ئەیوە باس لەوە ناکرێت کە ئەی پیاوانیش ئەچنە کافتریاکانوانێ، بۆ هەرەبێت باسی ئافرەت بکەن؟ ڕاستە بەلای منیشەوە شتێکی ناشرینە کە ئافرەت لە کافتریاکانە بێت و بچێتە کافتریاکانوانێ، بەس ئەی بۆ باسی پیاو ناکرێ؟ بۆ ئەم جیاوازیە کراوە لەم بینەیە؟ بەڵێ وەڵاهی خوشکە بەڕێزەکەم، هەر شتێکی خراپ هەر کەسێ بیکا غەڵەتە، پیاویش بیکات و ژنیش بیکا غەڵەتە. یعنی جگەرە تەسەور کە کە مەعمەلەکە جگەرە دروست دەکا وەنیە، خواخوایەتی زۆرترین جگەرە بفرۆشێت، تیجارەتە، بەڵام ناچاریان کردووە لەسەری بنووسێ، لەسەر پاکەتی هەموو جگەرەیەک نووسراوە ئەڵێ تووشی سەرەتانە دەکا، ئاگا لێ بێ. ئێ باشە کە تۆ زانیت تووشی سەرەتانت دەکا وە زۆربەی زۆری 90% زیاتری ئەوانەی ئەمرن بە سەرەتانی سی ئەوانن جگەرە کێشن. لەگەڵ ئەوشا کابرا هەری کێشێ پیاو بێ یا ژن بێ. ئەمە ئیلاقەی بە تێنەگەیشتنی و ئاستی وشیاری و موبەڕیرات و پاساو بۆیە نێتەوانی و کەوتۆتە ژێر کۆنتڕۆڵی حەز و ئارەزووەکانی و ئەقڵی لەو کاتەیا بەکار ناهێنێ یا تەئسیری برادەر و شی وا خوای پیشانەیا گەورەیە وە زانێ شتێکی باشە یا لاسایی کردنەوەی کوێرانی خەڵکی دا. ئەگینا ژن بیکا یا پیاو جگەرە 3000 مادەی خەتەری تیایە کچەکەی من. بەڵام کێشەکە فەرقەکە لە چیایە؟ یەکەم ناحەی کەلتور ڕێیان بە پیاو واوە، یانی هەندێ شتێ بیکا و بەڵام ڕێیان بە ئافرەت نەیاوە. هەرچەند قەناعەتم بەوە نییە ئەگەر شتێ غەڵەت بێ ئەبێ پیاویش نەیکا و ژنیش نەیکا، شتێ باش بێ پیاویش بیکا و ژنیش بیکا. بەڵام زیاتر کاریگەرەکەی لەسەر ئافرەت زیاتر چییە خوشکەکەی من؟ ئافرەت حاملە بێ، دووگیانە بێ. ئەم کچە کە شووی کرد نێرگەلە بکێشێ جگەرە بکێشێ ئەزانی زۆر جار کاریگەری لەسەر، چونکە ئەم ئافرەتە دووگیانە، ئەم مناڵە لە ڕێگەی وێڵاشەوە لە ڕێگەی پەتکە ناوکەوانە هەموو ئەو ماددانەی 3000 مادەی لە ناو جگەرەیە هەیە نێرگەلەیە ڕێک لە ئەچێتە ناو خوێنینەکە و ئەچێتە ناو گیانی مناڵەکە، وەکو مناڵەکە جگەرە کێش بێ، وەکو ئەو نێرگەلەکە بکێشێ. کەواتە بەڵام پیاو جگەرەکەی کێشە ناچێتە ناو مناڵەکە. یعنی فەرقەکە لێرە ئەمە ئافرەت زەرەرمەندی یەکەمە بێ و مناڵەکەشی بێ بە قوربانی ئەگەر جگەرە کێش بێ. لەگەڵ ئەوەشا هەمووی هەر غەڵەتە، پیاوەکەش غەڵەتە، ئەبێ لۆمەی پیاوەکەش بکرێ. ئێستاش ئەوەی کە لە کافتریایە کوڕە کچە هەمووی لۆمە ئەکرێ و هیچشی بە باش نازانرێ، لەبەرەوەی شتێکی خراپە. خۆزگە باش بووە ئێمە جگەرەمانە کێشا. ژەهرە، ژەهر 3000 مادەی خەتەری تیایە، ئەوە سیەکان ڕەشەکاتەوە. نەوەڵاوانەی کە قەناعەت ناکەن بەس دەسڕێکی کلێنکس بێنە خوشکە بەڕێزەکەم. ئەمە جگەرەکەیە، کلێنسەکە لێرەدان لێ یەک نەفەسی لێ بەزان یەکسەر زەردێکە زەردی ناکە، یەک قومی لێبە. اینجا باشە وەرە تۆی وا 20 ساڵە 30 ساڵە ڕۆژی دوو پاکە دەکێشێ، بزانە سیەکانی چی لێ هاتووە. ئەمە عیلاقەی بە ئێرە و تێگەیشتنەوە هەیە خوشکی من، عیلاقەی بە عەقڵەوە بێ عەقڵ بەکاربێنی. خوای گەورە عەقڵێکی باش یاوین تێ بەزێن بەکاری نایەنین. زۆر سوپاس سەنێریا خان. چین لای تانیا خان. زۆر سپاس دکتۆر گیان، دەست و چاو خۆش بێ. زۆر سپاس بۆ بەرنامە جوانت دکتۆر گیان. هەندێک لە پیاوان وا بیرەکەنەوە ئافرەتان تەنها بۆ کاری ماڵەوە و بۆ بەخێوکردنی مناڵ و بۆ حازرکردنی خواردن بۆ هاوسەرەکانیان. ئەی باشە ئەگەر منێک کار بکەم لە دەرەوە تەئسیراتی نابێت بۆی کە من هاوکاری هاوسەرەکەم بکەم، بە تایبەتی لەم زروفە کە ئەمڕۆ تێکەوتوین؟ زۆر سوپاس. وەڵامە هی هەندێک پیاویشە و جان جاک ڕۆسۆش لەوانەیە ناوی بیستبێ. فەیلەسوفێکی فەڕەنسییە و زۆر جاڵێن ئەفکارەکانی جان جاک ڕۆسۆ بوو بە سەرچاوەی شۆڕشی فەڕەنسا. ئەویش ڕای وەکو پیاوانە وایە، ئەڵێ ژن تەنیا ئەوەنگەی فێرکە بزانێ جل بشا و جل مناڵ بەخێو کات و چێژ لێنێ. ئەڵێ ژنی خوێنەوار بەڵایە. ئەمە بۆچوونی ئەوەی هەندێک کەس متاسیرن بەمەوە، هەندێک کەس جۆری ئیشەکە دەورە بینە. خاتون گیان ئێستا تۆ مامۆستای خزمەتەکەی لە ماڵەوە دانیشی باشترە یا جی لە پەروەردەکەی؟ تەبەن. بەڵام هەندێک بیانویان چییە؟ ئێمە حاڵەتەمان هەیە، وەختی خۆشی ئەو کێشەیەمان بە وابزانم حەڵقەیەکمان قسە لەسەر کردووە. پیاوەکە ئەڵێ من مناڵەکەم 6 مانگە 7 مانگە. ئەم مناڵەم لەم ساڵەیا لەم تەمەنەیا پێویستی بەوەیە لە باوەشی دایکیا بێ شیری خۆی باتێ. من پێویستم بە ئیشی نیە فەقیر نیم پارەی باشم ئیمکانەتم هەیە با ئەم دوو ساڵی یەکەم یا ئەم ساڵە نەچێ بۆ ئیش کردن بەس ئاگای لە مناڵەکە بێ و مناڵەکە من بۆ بیخەمە حەزانەوانە ئەو ململانێ هەیە و کێشانەوە بەڵام کۆمەڵێ ئیش هەیە ئافرەت دەبێ بیکات و وەکو پیاو و ئەو کەس نە دینەکەمان ڕێی لێگرتوین و نە کۆمەڵگای کوردەواریش لەو جۆرەی تر هەندێک کەسێ بۆچوونیە مبەڕیر و پاساوی خۆی هەیە ئەبێ دانیشی لەگەڵ هەیە بزانە بۆ واکە. لەوانەیە ئیشەکەی لە ناو کۆمەڵی پیاوا بێ ئیشەکەی بە نەوعێ بێ خوا نەخوازە ترسی ئەوی ژنەکەی کێشەی بۆ هەر یەکە و شتێ لە ناو مێشکا هەیە بەس هەموو شتێ لەوانە حەلی هەیە.